لم تورمانا قسل سر کارو چالکی کن یک اگل رخ راو کن اکن اویج رخ راوی کردیو بگمان ام رخ راو ماوی چند سال که دمز راو کارو چالکی جورا و جوریان کردوا لتازه ترین پروژو کارو چالکی کن یعنی اوی که لستو گرتنی چار سر کردنی تندروستی او کسانی که لشاروانی شنگشتی کن شقا مکن پاگ کنوا لسنوری شاروانی سید صادق بو اوی که لسر امکارو چالاکی گفتگوی که چرو پرکین استازور و خوشحالی و میانداری برایز بروا محمد مان کردو که برایزیان سکرتری رخراوی کردیون که بروا سلاو لی بمزور و خیر بی سلاو لی تو خاتون سلاو لی شاش رنگینه که کنالی کرسان سلاو لی بینرانی عزیز و خوشویست سلاو سر تازه ترین کارو چالکی کن تمکین و شیوه که گشتی رخراوی کردیو کارو چالکی کنی چی که دام از راو مخراو؟ بله اسماس رخراوی کردیو لبیستی ششی دوزار و سیانزه در دام از راو چالکی کنی همه جوره لبوارکانی جنگه تندرستی هنری روشنبیری کلتوری پرورده کمالایتی همو او بابتانی که پیوسته به ژیانی روژانهی عامه و ایشی تیاد دکات و بردوامیش روژانه لکاتژمێر هەشتی بیانی و تاوکو کاتژمێر چواری ئێواره لارگی ستافی که شست کسی و که چلیان رگزیمه و بیستیان رگزیمه را کار دکن لسرجم بوارکن دا و همو خزمت کنیان پیشکش با سرجم چین و تیجا کن دکن لناوچکو و دروی ناوچکش دا دستان خوش بکن قاتل تازه ترین کارو چالکی کن تانا چالکی که تندروستیه به معبد ایج لستو گرتنی تندروستی پاکوانانی سنوری شاروانی سی صادقا با چی بیرتن لوا کردو لم کاتی استا ام چالاکی تندروستی را بخن ام کاتی استا که ام پروژه که ام بین مالی کرده تو یکی که لو پروژه گورانی که پیمایه لسر آستی عراقیجی که با یکمین جار پروژه که لم شیویا جێ بەجێ بکرێ خزمەت با جیلێک بکرێ کە ڕۆژانە و بە بەردەوامی خزمەت با ژینگەی کوردستان و پاکراگرتنی ژینگە و ئەسک ئەرکێکی زۆر قورسییان لەسەر سەرباری قەیرانی دارایی و سەرباری ئەو نەهامەتی کە ئێستا دەگوزەرێەوە ئەم جیلە جیلێکی زۆر مستەحقن و هەموویان خەڵکانێکی زۆر کەم دەرامەتن خەڵکانێکی زۆر هەژارن ڕێکخراوەکەی ئێمەش ڕێکخراوێکە خزمەت با سەرجەم چین و توێژەکان دەکات بۆیە لەگەڵ بینینی ئەم بابەتە و بینینی حەقی ژینگە پارێزان پێمان باش بوو لەگەڵ ژمارەیەک دکتۆری مرۆڤ دەست بیر لەوە بکەینەوە کە عەقدێکە بێت لە نێوان ئێمە و بە هاوکاری ئەوان خزمەتێکی ئەم پاکەوانانە بکەین کە ئەوان شەو و ڕۆژ بە بەردەوامی خزمەتی کۆمەڵانی خەڵکەکەن خزمەتی ژینگاکەن خزمەتی پاکراگرتنی شار و تەندروستیشمان دەکەن بۆیە پێمان باش بوو لەگەڵ دکتۆرەکان دابنیشین قسە بکەین ئەردێکمان هەبێت لە نێوانە یاخود گفتوگۆمان کرد لەسەر ئەوەی کە بتوانین چۆن بتوانین ئەمان ئەو موچەی کە هەیانە خۆیان بە شێوەیەکی کاتی و ئەخود لە ڕێگەی کۆمپانیایەکەوە کار لە بۆ پاکەوانی کار دەکەن لە نێو شاردا وتمان ئێمەش با لایەنی کەم ئەو ئەرکی کە لەسەریانە بتوانین کەمێک لەو بارگرانی کە لە ئەستۆیانە بۆ خۆیان و بۆ مناڵەکانیان بۆ خێزانەکانیان هاوکاریان بن بتوانین لە ڕێگەی دروستکردنی کارتێکەوە بیمەی تەندروستیان بۆ یەک ساڵ لە ئەستۆ بکرین. دەستان خۆش بەمونەتان زۆر بێ. هەتاکو ئێستا لە ئەم چالاکی جوانەدا چەند دکتۆر ئامادە بوون هاوکارتان بن؟ ژمارێکی زۆر لە دکتۆرەکان ئامادە بوون خۆشبەختانە نزیکەی 20 دکتۆرە هەرتەنها مەسەلەن بینینی دکتۆرەکانیش نییە و سۆنەر بێ بەرامبەرە و عیلاج بێ بەرامبەرە و ئەشیعە بێ بەرامبەرە شیکاری نەخۆشیەکان بێ بەرامبەرە و بینینی سەرجەمی دکتۆرەکان قورگ و لوتوگە دکتۆری چاو دکتۆری هەموو پسپۆڕی بەشەکانی تیایە لە هەموو پسپۆڕی بەشەکان ژمارەیەکی زۆر لە دکتۆرەکان کە 20 دکتۆر تیدا بەشداری کردووە هەموویان بەشدارن لەو پرۆژەیەدا ئەم پرۆژە نزیکەی 1000 کەس تیدا بەشدارە خۆیان پاکەوانەکان و بۆ مناڵەکانیان و لە هەمان کاتدا بۆ خێزانەکانیشیان واتر خودی خۆیان نین بۆ خێزانەکان بۆ خێزانەکانیشیانە بەڵێ تەنها خۆیان نین و بۆ خێزانەکانیانە بۆ مناڵەکانیانە ئەتوانن بۆ ماوەی یەک ساڵ بەبێ بەرامبەر ئێمە کارتێکمان بۆ دروست کردوون لە ڕێگەی کارتەکەەوە بۆ ئەوەی هەم کەسانی دیکەش بەکاری نێنێتەوە و هەم خودی ئەم کارتە وەک ڕێنماییەکیش وەک بەرچاوڕوونیەک بۆ پاکەوانەکان بێت پێمانداون ناوی سیانی خۆیانمان تیا نووسیوە و ناو و ناونیشانی ئەو دکتۆرانەی تیایە کە بیانەوێت سەردانی بکەن و لە هەمان کاتیشدا هەندێک جار
اما دو من سالی شخوش بختانه ام پروژه لاستو دکلینه و ام سال نیومان کردو تو سالی پاری جر بردوان بو لسالی رابردو دا تنانه نشترگریشیان بو کراو بیا برانبر اما مکوان دلین سوده کی گوره اندی ورگردو استا اوان لانی تندرستیان زمانه تی کراو دتوانن ببی برانبر چاره سرکدنی تندرستی کانیان بو بکری که خوان دونه لا بابلون لا دونه دابو گشتیک من باره خستن و نیو رخوان یک من با ساز کردن و لو نیو رخوان دا و لگشتک دا گورانی پیشکش کرا شعر پیشکش کرا و کشی که جاواز در روشانی را بردو اوی که بردوام آن خزمت کن ایمالا دوینه خزمتی آمد کن سکانی تو خوشمان بینری او ویدیو هنین که اما دوینه بوا ام نیو رخوان تر خستو نیو رخوان یک من با ساز کردن ولی همان که دا کشی که شعری و میوزیک و گرانیش من بر رخصاندن و با یکم اینجار بابلین لسر استی ایرا که ام جیل مستحق کو بکریتا و لگل یان دابنیشی کاتی کیان هبه اوان بردوام خزمتی ایما کن ایماش حق روژه کتابنین که خزمتی اوان بکن جیل یکن یعنی بمانا مستحقن کسانی کی زور مستحقی انتیه کسانی هجار انتیه کسانی کی انتیه که دورن لهم او خوش یعنی که ایما و روژان خلکانی تریش دی بینه بلان اوان بردوام لپاکرد نو پاراستنی جنگی شارو بازردن چند روز اوان بون مونه شنگشتی کن پاگ نکنه او خولی که همو معلم مالکان معنی همان امان کوی نکنه و فرینین براستی شهر ایتر چیلی بستریت بوی براستی زور زور گرنگ امجار چالکیانه دستان خوش به نمونه تان زور به بو چی ایوه لم چالکیانه تانه ام چینه تان هل بجار به تایبت ام چینا لاستاد مستحق ترین چین که بکری خدمتی هم بکری ورا وقت جناب دو تدبیه نبر چای خود اگر دور روش امان لکاره که هم بوستن چی رو ادا اتوانی به هر نتوانی تنانه مثلا بتوی ل مالکی خوشتال بمینی تو چون که اون دل همو مالکا روزانه خول و خاشاک و پاشماو کو ابی تو شونی کنی به تایبه تج استا کلا سنتری شارکانه جګو رګنی بتوانی او خول و خاشاک تی دافرتی امان روزانه و یان بازار ل بازار ایواران یاخد بیانین هل دسی سیرکی تو ل خوای ام اچین سرکاره کان من امان شقا مکان یان پاک دو تو جنکی شارکان پاک لا ګرتو د تبي گذر کې بنو شقا مکان د بونی کی جواز روشان کی جواز دي بلهم اگر او روجي امان نس سرکار تنانت اشتهای او شدنی بچی د بازار دا بګری بتواني بچی د بازار بتواني له مالکی خود دا بمینی ته بو امان له استاده او ببر دوامیج مستحق ترین جیل کبر دوام خدمت یان بکری ته بتوان لري هر چی پیویز به بو ام پاکوانا نه بکری وای جا هیوا دارین که دیدگای کامل گشت به شوی کی گشتی دیدگای اک بید که ریزیان لی بگرد بانم نه لولات جاپان جاپان به من الان اندازیاری بابلین پارزگاری کردن لتندرستی و لجنگا و داخل لای ایمالانه به شوی نبید و تنانت بیمه تندرستیش یعن نبید امن که ایوه بشه که تنگر تو تا جا استا بابی نصر اوی که جناب دا اماجد با اوی کر ایوه لماوی ام چند سالیات نزیکی حو سال یعن زیادریش بردوام چالاکی تنها بوا ام چالاکیانه لبواری جنگه بوا لبوارکانی دیکه بوا تو زک اگر ام چالاکیانه تن زیادر شیب کنوا که کی تن زیادر لخیالا بوا ویستو تن بونمونه هر بمشه ویا توی جه کی تایبت خزمتی پیب کن کارکانی ایم و ایشکانی ایم و خزمتکانی ایم و گشدی را بونمونه است پرورده کردنی من دال من هیا لحشتی بیانی و تاوکو دوانزه للای ایم دمینن و هم لهمان کاتش دا جیلی کی مستحق تر که لدروی شارکان سنتر و جیگو رکان کم تر بو اوانی خود او هلا نرخصا و بتوانن دایکان و باوکان که زخته کی زوریان لسر اویش من دالی اوتیزم که لدروی شارکان سنتر نیا بلام ایم هستاوی او جیلش من گرتو تا استول رکی راهی نران و بسپورانی ما مستاین و اندامانی خو مانه و روشانه لگلیان راهی نانه کن بردوام بن لگلیان حتی فیری نوسین و خویندن وشیان دکن ولی همان که دا دو زینوی هلی کار بو گنجان و خستن سرکار لرگی فیرکدنی کار دستیکان ایش پیشه یکان دلاکیه آریشتگایه و خیاتیه آمریکا بایکانه اوانی که مثلا موبایله زور بوار لانی و رخ راوکی اما دا جگه کراوات و که بتوانین خزمت با سر جمچین و تیجکان بکن و فیر کردنی زمانه و کور و سیمینار و فستیوالا همو ایشیک اوی که تو دستی بو بری لانی و رخ راوکی اما دا جگه کراوات و خزمت با سر جمچین و تیجکان بکن روزانش
ژماری هاوڵاتیان لە 50 کەس تا 100 کەس هەموو ڕۆژێک لە نێو ڕێکخراوەکەی ئێمەدا بوونی هەیە سەردانی بەشە جیاجیەکان دەکا خزمەت دەکرێت کۆڕا سیمینارە هەتا ڕۆژانی تریش با بڵێن بەبەردەوامی ئێمە لە مانگێکە دوو جار دکتۆری پستۆر ئەهێنین بۆ ئەو خەڵکانەی کە کەم دەرامەتن سەردانی ئەکەن نەخۆش ئەبینن بەبێ بەرامبەر وە لە هەمان کاتیشدا هەر لە نێو ڕێکخراوەکەی ئێمەدا بەبەردەوام چەند خاتوونێک دانیشتوون کچان و ژنان فێری خەیاتی ئەکەن فێری ئارێژگا ئەکەن مەسەلەن ئیشە پیشەیەکان دەکەن و ئەو دکتۆرانەی پسپۆڕن لە بواری ئێستا کە بە تایبەت لەم کاتەشدا ڕێنمایە تەندروستیەکان و لە هەمان کاتیشدا لە ئێستا خەڵک لە بارودۆخێکی ناڕەحەت و دژواردا ئەژی هەم بارودۆخی ژیانی چەندین کێشە و گرفتی تێدا ئێمە لە ڕێگەی دکتۆرە دەروونیەکان و ئەو دکتۆرانی کە ڕاهێنەرن ئەو کەسانی کە ڕاهێنەری بواری گەشە پێدانی مرۆیی و کار لەسەر دەروونی دەکەن ئێمە هەفتانە کۆڕ و چالاکیمان هەیە لەسەر بابەتە کۆمەڵایەتیەکان لەسەر چارەسەرکردنی کێشە کۆمەڵایەتیەکان لە ئێستادا خەڵکانێکی زۆر کێشە و گرفتیان هەیە و ڕێکخراوەکەی ئێمە بووە بە ماڵێک بۆ ئەو کەسانی کە لە تەنانەت خێزانیش بن ئەگەر کێشەیەکیان هەبێ لە ڕێگەی ڕێکخراوەکەی ئێمە و خەڵکانی پسپۆڕ دانیشتووە لە مانگێکدا چوار ڕۆژ چوارشەمان هەموو چوارشەمانێک لەوێدا ئەنیشن لەگەڵ ئەو خاتوونانەی کە گرفتیانی لەگەڵ ئەو خێزانەی دایانێنەوەی بە شێوەیەکی جیاوازتر بگەڕێنەوە یاخود ئەو بتوانن خێزانێکی پەروەردەکراو خێزانێک لە ڕووی تەندروستی و خۆشبەختیەوە چۆن بژین چۆن بتوانن خێزانێک بن مناڵەکانیان پەروەردە بکەن چۆن سەرکەوتوو بن چۆن ڕۆژەکانی ژیانیان بە کامەرانی بەڕێبرن زۆر باشە کاک بڕۆ ئەم ڕێکخراوە ئێوە هەموو کار و چالاکیەکانیان لە سنووری سەیسایەقا یاخود سنووری پارێزگای سلێمانی و شوێنەکانی تریش سنووری ئێمە بەرفراوانە بۆ پێی مۆڵەتەکەمان لە فەرمانگەی ڕێکخراوە ناحوکمەکانی بەغدا و وەرگرتووە دەتوانین لە تەواوی عێراقا کار بکەین زۆر فستیڤاڵمان هەیە مەسەلەن ئێستا فستیڤاڵی کەسایەتی ساڵ دەستنیشانکردنی کەسایەتیەکانی ساڵمان هەیە کە بۆ تەواوی عێراقا ساڵی رابردوو دەستنیشانکردنی کەسایەتیەکانی ساڵمان هەبوو و لە هەمان کاتدا فستیڤاڵی دەنگە جیاوازەکانمان هەیە بۆ هونەرمەندان و شاعیران و ڕۆشنبیرانی هەر چوارپارچەی کوردستانە ئەوە نییە مەسەلەن تەنها ئیشەکانی ئێمە لە شارێکدا کۆ ببێتەوە یاخود لە قەزای سێزدەهەمدا بۆ نمونە فستیڤاڵی دەنگە جیاوازەکان هەر ساڵە و لە شارێکە لە چوار وەرزی جیاوازدا دەکرێت تەعبیرەکان لە هەر چوارپارچەی کوردستان هونەرمەندان و شاعیران و کەسایەتی دیارەکان مێژونووسان تێدا کۆ دەبنەوە و ئەو ڕۆژە بۆ ماوەی لە فستیڤاڵەدا بۆ ماوەی دوو ڕۆژ گەنگەشەی تەواوی هونەر و کلتوری کوردی تێدا دەکرێت بۆ نزیککردنەوەی کلتوری کوردستانی گەورە لە یەک زۆر زۆر باشە دەستان خۆش بێت باست لەوە کرد ئەم لە ئەستۆگرتنی چارەسەری تەندروستی بۆ پاکاوانانی سنووری شارەوانی سەید سادق ئەم ساڵ ئەمە یەکەم ساڵ نیە کەم چالاکیە بکەن پار ساڵیش بە هەمان شێواز کردووتانە ئەم ساڵ ئەو پسپۆڕەکان زۆرترە بۆ ئەوەی کە ئەم کارمەندانە بچنە لای پزیشکەکان یاخود ساڵی پار ئەم ساڵ زیاتر پزیشکە بەڕێزەکان بەدەمتانەوە هاتون و هەمانگییان هەبوو لەگەڵتانای خۆت بات ساڵی پار بە شێوەیەکی کەمتر بوو بەڵام ئەم ساڵ خۆشبەختانە زۆربەی دکتۆرەکان ڕەزامەندیان دەربڕیوە کە لە ڕێگەی ئێمەوە بەشداری بکەن لەو پرۆژە گەورەیەدا ئەمە بە پرۆژەیەکی مرۆڤ دۆستانی دەزانن بە خزمەتێکی گەورەی دەزانن هەلێکە بۆ خزمەتکردنی ئەو کەسانی کە بە بەردەوام لەگەڵ ئێمەدا ئەرکیان ڕاگرتنی تەندروستی و پاراستنی ژینگەی ئێمەیە بۆیە هەمووان خۆشبەختانە لە تاقیگەکان لە ئەو جێگانەی کە شیکاری نەخۆشیەکانیان تێدا دەکرێت لە سەید دەلیەکان کە دەرمانی تێدا دەفرۆشن و لە دەرمان و پشکنی نێخان و ئەمانە شەر هەمووان بێبەرامبەر لە تەنانەت لە ساڵی ڕابردوودا نەشتەرگەریان بکراوە کە بڕەکەی تێ حساب کراوە نزیکەی 300 هزار یاخود 400 هزار بووە بەپێ بەرامبەر بۆیان کراوە لە ڕێگەی دکتۆرە بەڕێزەکانەوە ئەمە خۆشبەختانە خزمەتێکی گەورەیە بۆ ئەم کەسانە بتوانن بیمەی تەندروستیان لە ئێستادا زەمانەتی کراوە و خەمیان نییە ئەو پارەی ئەوان وەریدەکرێن تەنها بەشی ئەوەی دەکات لەم کاتە و لەم قەیرانەی ئێستاە هەرچەند ئەوانیش موچەکانیان دوا دەکەوێت سەرباری ئەوەی کە گرفتیشیان هەبوو لەگەڵ ئەوەی کە موچەیەکی کەمەر ئەگرن لەگەڵەوە خۆشیان نەخۆشن پێویستی ئەوەیە بوو ئەو پارەکە تەنها بەشی ئەوەی ناکرد یعنی ژیانێکی بمرەو بژی ئەژیان بەڵام ئێستا لەلایەنی تەندروستیەوە لایەنی کەمەک خۆیانە لە ڕەنگە مانگانە 100 بۆ 200 هەزاریان بۆ بگەڕێتەوە کە لە نەخۆشی ناڵەکانیان لە بۆ نەخۆشی خۆیان بۆ هەتا لە ڤایرۆسی کۆرۆنایە نەخۆشیان دەگرت لە ڕێگەی ئەو کارتەوە ئێمە بۆمان دروستکردوون دکتۆرە بەڕێزەکان تەواوی عیلاج و چارەسەرکردن و هەموو پێداویستیەکانیان بۆ جێبەجێ دەکردن کە ئەمە خزمەتێکی باش بوو بۆ ئەوان لایەنێکی مادی باشیان بۆ دەگەڕایەوە ئێمە خۆشبەختین وەکو ڕێکخراوی کوردی و کە ئەم هەلەمە ئەم دەرفەتەمان بۆ ڕەخساوە خزمەتی ئەندازیارانی پ
پاکرای کردنی جنگی کردستان امید دکین ام پروژه جوانی که کردو تانه لسنوری سیساق بگه نهر چوار پرچه کردستان و خود بست لیوه کرد بطن ها کرو چالکی کنتان با او سنوره نیا بلکو همو عراقی شتوانه سودی لبینه هیچ پلانکتان نیا با اوی که بیه نسنوری سلمانی به هولیر به هر شوینه کی تر بر اما دامن ناو استا لشار بچوکه کانه و دست بیبکیم با اوان زیادر دایمن پاریزگا کن خزمتی که زیادری تیاده نکیده هرچن همو شعره کانو کوی گشتی کاملاً خلق پیوستیم با خدمت کردنی زیادتره. بلام باو پی که لیره نخوشانه حکمی کند زیادتره و کاری زیادتری که دو باوی مثلاً بتوانه خلق سردانی بکه جن که پاریزان سردانی بکه. اما ل قضاونا حکانه و دست بیاد که این دوات دینه استاد معنی و بچین ل شعر زور و تا حالا جی تازه و ل ناحی اربته و بتوانین لرانی و دست بکنین و لرکی لقکان مانو لقمان کرده تو سرقالی اون که بتوانین ام خدمت توابی شارکانی دیکه بگیره تو و زوریک ل دکتر کانیج ل تناند لیره و دکتری دیار او دکترانی که خالکانیک با مانگیک دانانی ناونوسین بوی بتوانن سرایان برک بسن سردانی بکن خوش بختانه رزامان دیان در بری و کلو پروژه دا بجدار بن بوی بتوانن خزمتی او جنگا پارزانی پی بکن زباش جا استا کاک بروا به تماهن ام خزمت گزاریان و ام خزمتانی که ایکن با تویجکانی دی کش بید کلانه لروی دارای استا گوشار لسریان و لانه ام خزمتانی للاینکان دی که آراستان کرد پیشوتر اماجم پیکت ایمال لمانگیک داد چوار جار او دکتورانه دادنین و قصیان لگلکین دین لرخ راوکی ایما با ماوی سه کجمیر دمین نو همو اون خوشانی که خلکانی هجار و ندارن کم درامت اما باقی خزمت درون با پزشکی درونی یعنی با همو پزشک کنه؟ نه با همان شیو با همو پزشک کنه استا بانمونه دکتوری جنان روژک داده میشه دکتوری هناوی، دکتوری قرگلوتو گیو، دکتوری نشترگری همو دکتور کن لهمو پسپور کن للای ایم داده میشه لسرباری اوی زخته کی زوری شه با او دکتورانم من لیرو سپاسی تواوی او دکتور برزانه کم کلگل ایم همه انگن وکو اندامه چی رخ راوکی ایم خویان اشمار کردوه و دعواج لا وزارت تندرستی و برای برایتی گشتی تندرستی استیمانی دکم پیویست ام دکتورانه که سرباری اوی وازده کارو دهاتا که خوشیان دینن که پیویست اوانیش لعیاتا کانی خویان دابنیشن نخوشیان هی امی خویان بلاو دنین دین روژانه خزمتی خلکانی هجارو ندار دکم پیویست دست خوشیان لبکری پیویست همو دکتورکان لما نوه کار بکن یا خود ببیتا کاری بو اوی که امانیش او کاری اوان دوباره بکن و ام دکتورانه دکتوری که پسپورن دکتوری گورن دکتوری که ناسراون دکتورن مثلا سالانه که زور پیشکی خواهند خزمت دکن امانه هاتون بردوامن لم کار مروف دوستانه پیوسته همو دکتورکان روژیک دابنین بو اوی بتوان ری خلکانی هجار و ندار لرگی کارتی که بی یا خود لرگی دزنشان کردنی ری خلاوی که بی بوی بتوان خلکی هجار و نداریان با دزنشان بکن و بتوانن سردانیان بکن براستی استا خلق بارو دوخی که زور ناجی که هی خلق لبارو دوخی که هی یعنی اگر بی تو وکوی که ایشکی خوتن پسپور رکی خوتن وکو روشنا بنوسی به همان کاتیش هرچند خوشم روشنا بنوس مولی که لکنالا کن کردکم روشنا که دچین نو کار دچین نو بازار و شقا مکن اگر بمانو کار لسر راپورت یک بکن لسر ایشی که جاوازتر یک سر دهی نو با بوار مادی که خلق هواری لیستا و خلق به طاقت لبارو دو خیکن همان لم کردوسانه دبینین موچا دعا دکوه خلق نزانه چون بجی کار نماو چالاکی نماو ایج نیا بارو دو جیان قرصا نخوشی هیا جلو پیداویستی و شتومک و کرینی کالا و پیداویستی با معلوم دال هست همو امانه است وستا هست ام قیرانی داره ایوای کردوه جیان بشیوه برگرانی بول سر حولاتیان پیویسته همان خزمت بکرین ایمه یکسر که دچین نیو بازار و شقامکان یکسر خلق داوای گیندنی دنگی اکاب با حکمت با اوی خلق لنبارو دو خرزگاری بی او ماوی ما پیموی لد وزارو چواردو خلق لنبارو دو خی که قیرانی دارای قول دا احسو چار سر کدنی شی تاوکوی است دیارنی هرچند دا تیمی یکی لنیو حکومت کرده که بایی برو گزرانی خلق بگرده تو سر اصایی خوی اما خوشبختانه ایما توانی و معنی لرگی رکراوک خو معنی و خزمت با او اندی که لدستات معنی خزمت با چین و تیجکان بکن بردوامیش دبین اوی کپی من بکری اوی لأستوی رکراوک ایما بی رکراوک ایما دستگیروی نکری لرگی حکومت و انجی اویا هرچی لدستات و توانه و زختی خوی در
خویدانه به هزلاینی که دیکه هاوکاری نکه بوی اما اوی که پیمان دکره لرگی سپانسری کدرمانو بدر لوا هیچ کسی که دیکه نیا خوشبختانه اویشی که امر خلاوه بر رو ده باستافه که زور با ازمون و شارزا و لحاتوه چلیان کچا لرگه زیمه درچوی زنکو پیمانگاو همو بشکانیان تیدایا هشتی بیانی تاوکو چواری اواره لنیو رخراوی کردیو دا خزمت باسر جمچینو تیجکاندکن بوخوی لسی صادق دا حاتن داروی چل کچا هر بنیو شقامکان دا حاتنی بونیو رخراوکی ایما اما خوی بوخوی خزمتا اما گرنگا رخراوکی ایما بو بمالک با جاکرت نوی سر جمچینو تیجکانی قضای سی صادق لمنالکی چوار ساله و تیدایا حتاوکو کسی که بتمن که ایشی خویلی دوزی و تو دی خدمت بکرد. باشه جا بس اوت کر او خلیشتان های بو کسانی که لانه بیان و کار بدوز نوایه کاملا خلتان به دو دستشون تن کرد و بزن ام خلانه تا چند کاریگری ها بو بوی که کسی که استا پیشه خوی هبه استا اما روزانه که مثلا لدوای او خلانه که اما رای دا گیرین با مانگیا که لدوای او دین لگلیان کار کهین خزمت یعنی کهین لگلیان کود بینه و برنامه کار مان هیا چون بتوانن سود لم خلانه ور بگرن کلای اما فیر کراون چون بتوانن اما لرگی او کار مان با کردون که با گروب یا خود بتا که کسی اوی که خوان بایان بگونجه و لگل یکا نزیگ بن بچین دوکانی کهان با بگرین یا خود مثلا جگو رگی کهان با بخینه و که بتوانن دریجه بو کار بدن که خویان فیر کراون ایشیان تیا کردوه دلاکیه آرشگای خیاتیه امیره کار بایا کنه چا کردنوی موبایل و سرجم او ایش پیشانی که استل بازار دا پیویست و دهاتی کش با خویان یعنی مثلا است زور اگلو گنجانه کوتونه تسر کار ایمو خوشبختانه که دچین بروانامی کار کردنی هم پیده دین دچین دلخوشی نوکو رخ راوکی خوامات که سردانی هم دکنی خود ناو ناو نشانی لوگوی رخ راوکی ایمال لا شونی کارکی اوان دا دانی راوک امال لویک فیر کراو است بو تخاون کارو پیشو دهاتی خوی و اینا جگه خوشحالیه و بردهامیش دبین سپاس با تو که سپاس با ایوان.